ئەرکی سەرشانی ئێمە دڵی ئەو خەڵکانە بدەینەوە کە لە ئێمە پەرۆشتر بوون، لە ئێمە خەمخۆرتر بوون. ئەبیتە نەچێ زۆر کەس هەیە زۆر زیاتر لەگەڵ باوکمان بوو لە چاو ئێمە تاکو تەمەنم نەبوو بە چوار ساڵ هەر منی نەبینی. یەکەم جار کە چای بە من کەوت تەمەنم چوار ساڵ بوو و کەیت لە دەرگاکەیە تەبان دایکم پێی ئەڵێ ئەڵێ کەیت بە دەستی بەتاڵ مێ هەدەیەک لەگەڵ خۆت بهێنە. ئێتەبارە لە شاخ و لە داخ و بە قاچاغ و بە ئەنواعی ڕێ وەرە خۆت بگێنر بەریتانیا پیاویشە زۆر گوێنایەتە ئەو شتانەتر هەر یێت وەگات و لە جەڕەسی ماڵەکەمانەیە. منیش مناڵ بووم تەمەنم چوار ساڵ بوو دەرگاکەم لە کردەوە و پیاویەکە بینم و ڕاکەمەوە سەرەوە ئەڵێم بابە بابە بە باپیرمانەوە بابە وتم بابە بابە پیاوێک هاتووە تەمام هاتە سەرێ و وتیان ڕۆڵەوە پیاوێک نییە و ئەمە باوکتە و بڕۆ بۆ لای و بە حەزەرەوە سیر بکرد. یەکەم پرسیارم وتمەرێ باشە چی بۆ هێناوم ناڵم تەمەنم چوار ساڵە خێرە بێ هەدیەیەکشتێوێشوا زیاتر فێرن منداڵەکانی ئەوتی باوکیشی وەڵا فریان نەکەوتم و وەرە ئەت بەمە شوێنێک و ئەت بەمە شوێنێکی تر و منیش چوار ساڵ بووم و تووزێ هاروهاج و عجول بووم وتم های های پیاوێکیە تەماڵەکەم وەڵێ باوکمەوە هیچیشی بۆ نەهێناوە. زۆر جار باوکم زۆر جار ئەم حکایەتی ئەگێڕایەوە و هەستەکەم ئەمە عوقتەیەک بوو لە لای چکەن لە هەر دانیشتێکە لە هەر مەجلسێکە ئەم حکایەتیگێڕایەوە لە دڵیامە کەی کۆتایی بەم حکایەتە هێنا کە ناڵمان بوو کە کوڕێکمان بوو کە یەکەم جار کوڕەکەمی بینی ئەنواعی هەدیەی بۆ هێنابووئیتر دوایەوەقەرەبووی کردەوە ویتر باسی نەکردەوە هەزار ڕەحمەتی لێبێ ئینشاءەڵا ئەو لە دڵی ئێمە هەمیشە زیندوە بێگومان